بۆیە ئەبێ بترسین لە نیفاق موسڵمانان، ئەبێ لەم نەخۆشیە زۆر زۆر بترسین. ئیمام بوخاری لە سەحەکەی خۆیا بۆمان ئەهێنێ لە ئیبن ئەبی مولەیکەوە، ئەم تابعینە پایەبەرزە ئەفەرمێ: ئەدرەکت ثلاثین من أصحاب النبي صلى الله عليه وسلم كلهم يخاف النفاق على نفسه. ئەفەرمێ گەیشتم بە 30 دانە لە هاوڵ و لە سەحابە و لە یاری رسول الله صلى الله عليه وسلم، هەر هەموویان لە نەفسی خۆیان ئەترسان لەوەی منافق بن. ماڵتان ئاوا بێ لە سەحابە پایەبەرزتر هەیە لە دوای رسول الله صلى الله عليه وسلم، لە دوای پێغەمبەران؟ ئەڵێ گەیشتم بە 30 دانە سەحابە، هەر هەموویان ئەترسان لەوەی منافق بن. ئەبێ کێ بن ئەم 30 دانە؟ هێندێک لەوانە ئیبن حەجەر باسیان ئەکا، ئەڵێ گەیشتووە بە دایکمان عایشە، دایکی ئیمانداران، ترساوە لەوەی سیفەتێک لە سیفەتی منافقانی تیابێ. گەیشتووە بە عابادیلەی ئەربەعە کە عەبدوڵای کوڕی عەمرە، کە عەبدوڵای کوڕی عومەرە، کە عەبدوڵای کوڕی عەباسە، کە عەبدوڵای کوڕی زوبەیرە، ڕەزا و ڕەحمەتی ڕەب العالمین لە هەموویان بێ. عەبدوڵای کوڕی مەسعودیش وەکو ئیمام ئەحمەد ئەفەرمێ لە عەبادیلەی ئەربەعانیە، چونکە تەمەنی گەورەتر بۆ و پێشوان وەفاتی کردووە. ئەم چار پایە بەرزە ترساوە لەوەی منافق بێ. گەیشتووە بە ئەبوو هوڕەیڕە، ئەو ئەبوو هوڕەیڕەی کەوا لە هەموو سەحابان زیاتر حەدیثی ڕیوایەت کردووە، لە هەمووانیش زیاتر لەبەری بووە، ترساوە لەوەی منافق بێ. گەیشتووە بە ئیمام عەلی، ئیمامی عەلی ترساوە لەوەی منافق بێ. گەیشتووە بە سەعدی کوڕی ئەبی وەقاس، ڕەزا و ڕەحمەتی خوا لە هەر ئەمە و کەڵە سەحابانە بێ، ئەویش ترساوە لەوەی کەوا منافق بێ. وما منهم أحد يقول إنه على إيمان جبريل وميكائيل. فەرمی هیچ یەکێ لەوان نەیەوت من ئیمانی جبریل و میکائیلم هەیە. ئەوڕۆ کابرا سێ چوار نوێژان بە جەماعەتەکە، کورە ئەڵێ جا من زۆر باشم، هەر نەبێ من دێمە مزگەوتێ، بەڵام فڵان سەر بە فەرزی خوا دانادا، شەو نوێژەکە هەیە باسیەکە، وەڵا لەخوا بە زیاد کورە من زۆر باشم، بەخوا شەوێکی چۆن نەبێ ئەگینا یەک شەو شەو نوێژم ناچێت، وەڵاهی ئەمن هەموو ڕۆژێ 100 سەڵاواتی لێدەم، هەموو ڕۆژێ 100 لا اله الا الله یەکەم، لەخوا بە زیاد بێ، بەخوا من زۆرم گوێ لێ بووە، وای ئەڵێ لەخوا بە زیاد بێ، بەخوا زۆر ڕام لە خۆیە، ئەمن زۆر خۆم بەدڵە، نوێژەکان لە سات و کاتی خۆیەکەم. یعنی سبحان الله، تەنها فەرزەکانێکە وا ئەزانێ بەرماڵی لە ئاسمانێ ئەفڕێ، وا ئەزانێ وەلی اللهە، هیچ ئەوەی نییە کەوا بترسێ لە ئیمان و لە باوەڕی خۆی. لە کاتێکەوە هەر ئیمام بوخاری لە سەحەکەی خۆی ئەیێنێ، ئیمام حەسەنی بەسڕی فەرمێ: وما خافه إلا مؤمن ولا أمنه إلا منافق. ئەفەرمێ کەسانێک ئەترسن لەوەی کەوا منافق بن تەنها ئیماندارانن، لە ئیمانی خۆیان ئەترسن، بەڵام ئەوەی کەوا ناترسێ و ترسی نیە ئەفەرمێت تەنها منافقان و دووڕوانن.